به ناوی خدای گورو مهربان. ناوی کتێب ئاینشتاین. بابەت ژیان نامە. نوسینی ئاماندا دورینگ. وەرگێڕانی بۆ فارسی احسان کەوسەری نیە. لفارسی و هونەر عوسمان. خوێندنەوەی شەدە بەختیار. کاری دەنگی راوێش. ئەلبێرتی لاو. ئەلبێرت ئاینشتاین لە 14 ئازاری 1879 لە شاری ئولمی ئەڵمانیا هاتۆتە دنیاوە. یەکەمین منداڵی هێرمان و پاولین بوو. لە ساڵی 1880 خێزانی ئەلبێرت کۆچیان کردووە بۆ شاری میونخ. ئەلبێرت منداڵێکی ئارام بوو کە هاوڕێی زۆری نەبوو. وای بە باشی دەزانی کە خەون لێک بداتەوە یان یاری بە زۆرتیم بکات. هەروەها تێژی لە دروستکردنی خانوو و باڵەخانە بە کارتی یاری وەردەگرت. کاتێک کە ئەلبێرت تەمەنی بوو بە 5 ساڵ باوکی قبلەنمایەکی پێدا کە دواتر لە تەمەنی گەورەیدا ئاماژەی بەوە دەکرد کە ئەو قبلەنمایە وانەی گرنگی فێرکردووە. لەوەوە فێر بوو کە شتەکان دەتوانن بە شێوەی شاراوە کار بکەن. لە ساڵی 1881 دا خوشکێکی ئەلبێرت بە ناوی ماریا لەدایک بوو کە بە ماهیا بانگیان دەکرد. ئەلبێرت و ماهیا بە درێژایی ژیانیان زۆر لە یەکەوە نزیک بوون. هەرچەندە خێزانی ئەلبێرت جوولەکە بوون، بەڵام دایک و باوکی ئەلبێرتیان ناردە قوتابخانەیەکی کاسۆلۆکی. ئەلبێرت نمرەی باشی بەدەستهێنا، بەڵام سەختگیری مامۆستاکانی بەدڵ نەبوو. هەروەها ناچارکردن بە لەبەرکردنی وانەکان و ئەنجامدانی ئەرکەکانی ناپۆلی پێخۆش نەبوو. لەبەرامبەردا ئەلبێرت پێی خۆش بوو بە پرسیارکردن فێر بێت، بۆیە دەستی کرد بە خوێندنەوە. لە تەمەنی 12 ساڵیدا خۆی فێری زانستی ئەندازیاری کرد. لە ساڵی 1896دا قۆناغی ئامادەیی تەواو کرد. لەو کاتەدا خێزانەکەی کۆچیان کرد بۆ شاری ئاراف لە وڵاتی سویسرا. ئەلبێرت لە تەمەنی 6 ساڵیەوە دەستی کرد بە فێربوونی ئامێری کەمان و تاکۆتایی ژیانی بەردەوام بوو. میوزیکی بەکاردەهێنا تا یارمەتی بدات لە بیرکردنەوەدا. زانستوازی ئەلبێرت زۆر حەزی بە مامەڵەکردن لەگەڵ ڕووناکیدا بوو. جارێک لە خەویدا پێی وابوو کە لە کەناری تیشکی ڕووناکیەکدا دەجوڵێت، بۆیە هەوڵی دەدات بزانێت ڕووناچی لە ڕاستیدا چییە، چۆن دەجوڵێت، بە چ خێراییەک دەجوڵێت، ئایا شتێکی دیکە دەتوانێت لە ڕووناچی خێراتر بجوڵێت. لە تەمەنی 17 ساڵیدا چووە زانکۆی پۆلیتەکنیکی سویسری فیدرال. لە بواری بیرکاری و زانستەکاندا دەیخوێند. ئاینشتاین حەزی لە فیزیا بوو کە ئەم زانستە لە بواری مادە و زۆر ڕووناچی دەکۆڵێتەوە. ئاینشتاین زۆر جار نەدەڕۆشتە وانەکانەوە تا بتوانێت خۆی لەبارەی ڕووناکیەوە بخوێنێتەوە. بۆ ماوەی 2 ساڵ بەناونیشانی مامۆستای جێگیرەوە کاری کرد. هاوسەرگیری و داهات لە کۆلێژ ئاینشتاین لەگەڵ میلۆڤە ئاشنا بوو کە دواتر بوو بە هاوسەری. ئاینشتاین داهاتی لە ڕێگەی وانەوتنەوەوە بەدەست دەهێنا، بەڵام بۆ دەستکەوتنی کار دووچاری گرفت بوو، چونکە دەیویست بەناونیشانی یاریدەدەر لەگەڵ یەکێک لە مامۆستاکانی زانکۆ کار بکات. بەڵام بەداخەوە لەگەڵ زۆرێک لە مامۆستا باشەکان ناکۆپی و دەمەقاڵی بوو، لە زۆربەی وانەکانیدا ئامادە نەدەبوو، بۆیە ئەوانیش هیچ کامێکیان پێشنیاری کارکردنیان وەک یاریدەدەر بۆ نەدەکرد. لەبەرامبەردا ئاینشتاین بەناونیشانی مامۆستای جێگیرەوە و مامۆستای تایبەت دەستی کرد بە وتنەوەی وانە بە خوێندکارانی زانکۆ تا لە ڕێگەیەوە داهاتێک بەدەست بهێنێت. ئاینشتاین و میلۆڤە سێ منداڵیان هەبوو، کچێک بە ناوی لیسریل و دوو کوڕ بە ناوەکانی هانس ئەلبێرت و ئیدوارد. فەرمانگەی تۆمارکردنی داهێنانەکان لە ساڵی 1902دا ئاینشتاین کارێکی لە فەرمانگەی تۆمارکردنی داهێنانەکان لە شاری بینینی سویسرا دەستکەوت. لە داواکاری تۆمارکردنی داهێنانی کەسەکانی دەکۆڵیەوە تا بزانێت دەتوانن مافی تۆمارکردنی وەربگرن یان نا. مافی تۆمارکردنی داهێنان یارمەتی ئەو کەسانەی دەدا کە بیرۆکەکانیان لە دزین بپارێزن. لە ساڵانی سەرەتادا ئاینشتاین چاوی بە گروپێکی بچووک کەوت کە دەربارەی زانست. بیرکاری و فەلسەفە لێکۆڵینەوەیان دەکرد.
ام گروپا خویان نو نابو اکادیمیای اولمپیا. کاری لسر داهنان زانستیکان و بیردوزکانی خویده کرد. سالی چی سرسرهنر سالی 1905 بزوری بناوی سالی سرسرهنری ئاینشتاین نادبرید. لم سال دا لزانکوی زیورخ بروانامی دکتورای لبواری فیزیاده بدستینا. گرینگتر لهمو شتیک ئاینشتاین بیردوزکانی در باری روناچی اشکرا کرد. کم بیردوزانه خوینی فیزیاین بو همیشهی گوری. پیش ئاینشتاین زانایان پیانوابو کروناچی بشیوی شپولا. باور یانوابو کروناکیش وک شپولکانی دریاد دزولد. بلام ئاینشتاین وطی کروناچی لگردیلی زور بچوک پیگدد. ام گردیلانه بشیوی شپول نازولن. بلکو بشیوی سر بخود زولده کن. در کردنی ام بیروکیا هنده دجوار بو که 20 سال دریجه کشا تا کسانی دیکا قبولی بکن. ئاینشتاین سری سرماوه لنهین یکانی گردون. بیردوز مزنکان در باره روناچی و گردون. هروها ئاینشتاین دی گود که روناچی خیراترین دیارده جیهانه. هیچ دیچی دیکا تنانت کشتی آسمانیکان نتوانن پی بگنوا. چون که روناکی لهر چرکه اگده روناچی دتوانه دوری اک ببرد که به نزیکه هشت آونده هلی یکسانی گوی زوی دبید. هندگلو استیرانی که لزوی او دبینرد میلیونان سالی روناچی لزوی او دورن. امش با معنی که میلیونان سال دریجه دکشه تا روناکی که اندگات زوی. زورگ لزاناکان لبیردوزکانی ئاینشتاین تینه دگیشتن. بلام سرانجام بینیان که ئاینشتاین راز دالد. دنیای زانست ورده ورده روی کرده ئاینشتاین. ئاینشتاین کارکانی وک مامستای زانکو دریجه پیدا. هروها کرسیه چی خویندنی لزانکوی المانیا لشاری پراگ که امرو بشکه لکوماری تیک بدستینا. لشاری پراگ ئاینشتاین و میلووا بزوری کاتکان لگل هنرمندو نوسر ناودارکان بسرده برد. خورگیران در سالی 1915 دا ئاینشتاین بیروکه چی گوره خستارو. و تیهزی راکشان دتوانید ری روی روناچی بشکینه توا. هندگ لزانان بروان بخصکانی ئاینشتاین نده کرد. بلام ئاینشتاین ام بیروکهی لکاتی دیارده خورگیران دا تاقی کرده و. زیهان چاوروانی خورگیران بو تا سالی 1919 لم روداو دا لیکولر یک چند تاقی کرنه و ایچی بو سلماندنی بیروککی ئاینشتاین درباره اوی که هزی راکشان ری روی روناچی دا تمینه توا انزام دا. دوباره ماف با ئاینشتاین بو. ئاینشتاین لسرانسری زیهان دا بناو بانگ بو. کاتی که لامریکا و اروپا دا گشتی دا کرد هزاران کس دروش ندیدنی. خورگیران کاتی که رو داد که زوی مانگو خور دا کونه سر هیلک. بزوری که مانگ ری گرده بید لگیشتنی روناچی بزوی. لم دیارده تا آسمان روش دا تاریک دا بید. پاسرگیری دوباره و سیاست. ئاینشتاین بو بزانه چی گوره. بلام جیانی هاو بشی دوچاری گرفته بیتو لسالی 1919 دا لگل میلووا لیک دیابونه و دواتر لگل آموزاکی کناوی الیسا بو هاو سرگیری کرد. ئاینشتاین زکانی الیسا کناوی ایلیشو مارگوت بو و مندالی خوی قبول کرد. ئاینشتاین دریجه بکارکی دا لبواری فیزیا دا سالی 1921 دا حالاتی نوبلی لفیزیا دا بدستینا. خلکی بیروککانیان درباره گردیلکانی روناچی به ملیمت دزانی. کاروباری جیهانی در سالی 1922-1930 دا ئاینشتاین لدژی دروست کردنی چک. جنگ و سربازگیری لدوانی دادا. لهمان کاتا دا هنده کس زولککانیان خوش ندویست. لوروووا که ئاینشتاین زولکه بو هنده چیانس تمکارانه رفتاریان دکرد. بوی ئاینشتاین دژی امزیا کاریش دادوا. سالی 1933 هیتلر بو به فرمان روایی المانیا. دیویز نجاتی چی باشتری خلچی بدی بهینید که زولکی تیدانه بید. لماوی زنجی زیهانی دوام دا هیتلر زولککانی ناتار کرد که لچن اردوگایگ دا بجین که لجر چاودیری تون دا بو. زولککان لأوروپا دا لآسایش دا نبون. بوی ئاینشتاین و آلیسا کتیان کرد بو ولایت یکردوکانی امریکا. لسالی 1940 دا بو به هاولاتی امریکی. سالی 1945 زنجی جیهانی دوام کتایی هد. بلام زنگ هندگ لبیروککانی ئاینشتاینی درباره اشتی گوری بو. هستی کرد بو که دبیت المانیا بو استین رد. با
بۆیە دژی هەموو جەنگێک بوو. میرات لە ساڵی 1948 دەوڵەتی ئیسرائیل دامەزرا. ساڵی 1952 داوا لە ئاینشتاین کرا کە ببێتە سەرۆکی ئەم دەوڵەتە. بەڵام ئاینشتاین ڕەتی کردەوە. ئاینشتاین بە درێژایی ژیانی هەوڵیدا هەندێک لە نهێنیەکانی جیهان ئاشکرا بکات. بۆیە ناوبانگێکی جیهانی پەیدا کرد. ئاینشتاین بە یەکێک لە گەورەترین ئەو زانایانە دادەنرێت کە هاتۆتە دنیاوە. چەند ڕاستییەکی سەیر. ئاینشتاین تا نزیکی تەمەنی 3 ساڵی توانای قسەکردنی نەبوو. لە کاتێکدا زۆرینەی منداڵان لە دوای تەمەنی 1 ساڵی دەست دەکەن بە قسەکردن. ئاینشتاین لە زانکۆدا لەوانەی فیزیادا نمرەی قبوڵکردنی بەدەست نەهێنا. بەشێک لە هۆکارەکەی ئەوە بوو کە لەوانەکاندا ئامادە نەدەبوو. لە یەکەمین وتاری زانستی ئاینشتایندا لە ساڵی 1908 تەنها 3 کەس ئامادە بوون کە هەرسێکیان هاوکارەکانی خۆی بوون. دوای مردنی مێشکیان لەسەری دەرهێنا تا لێکۆڵینەوەی لەسەر بکەن. لە ساڵی 2000 گۆڤاری تایم نازناوی پیاوی سەدەی بەخشیە ئاینشتاین. ڕێزبەندی ڕووداوەکان بە پێی کات. لە ساڵی 1879 ئەلبەرت ئاینشتاین لە 14 ئازاردا لە شاری ئولم لەدایک بووە. لە ساڵی 1885 ئەلبەرت چووە قوتابخانە و دەستی کرد بە فێربوونی ئامێری کەمان. لە ساڵی 1890 ئاینشتاین قۆناغی ئامادەیی لە شاری ئاراف تەواو کرد. لە ساڵی 1900 زانکۆی پۆلیتەکنیکی سویسرای فیدرالی تەواو کرد. وە لە ساڵی 1902 لە فەرمانگەی تۆمارکردنی داهێنان دەست بەکار بوو. ساڵی 1903 ئاینشتاین و میلۆڤا هاوسەرگیریان کرد. لە ساڵی 1905 ئاینشتاین 3 بابەتی گرنگی بڵاو کردەوە کە زانستی فیزیایی بۆ هەمیشەیی گۆڕی. لە ساڵی 1905 ئاینشتاین دکتۆرای فیزیایی لە زانکۆی زیورخ بەدەست هێنا. لە ساڵی 1909 بوو بە مامۆستای زانکۆی زیورخ. لە ساڵی 1919 زانایان بیردۆزەکەی ئاینشتاینیان لە ڕووداوێکی خۆرگیراندا تاقی کردەوە و ڕاستی بیردۆزەکەیان سەلماند. لە ساڵی 1919 ئاینشتاین و میلۆڤا لێک جیابوونەوە. دواتر ئاینشتاین لەگەڵ ئێلسای هاوسەرگیری کرد. لە ساڵی 1921 ئاینشتاین خەڵاتی نۆبڵی لە فیزیادا بەدەست هێنا. لە ساڵی 1940 بوو بە هاوڵاتی ئەمریکا. لە ساڵی 1955 لە ڕۆژی 18 مانگی نیسان ئاینشتاین لە شاری پرینستۆنی ویلایەتی نیوجێرسی کۆچی دوایی کرد.